تاقمی بەناو ڕەهبەرانی دین، خەڵکیان کردووە لە دنیا و لە دین. بڕێک هەر خۆیان قودرەتمەدارن، بڕێک دەسەنە خۆری دەستدارن. بۆ زۆرتر بوونی جیرە و سوور و سات، هەرچێ قانون بۆ پێغەمبەران هات، یا بە تەواوی هەر لە بەینیان برد، یا بە باو دڵخۆ دەستکاریان کرد. میللەتی ئەمان بێ ئامانترن، لە جێ بەجێ ماو بەسە زوانترن. هەر لا بۆ چینێک زانین بانترە، چەوسانەوەی خەڵک زۆر ئاسانترە. بە فڕی زۆرتر زۆری فرەتر، خەڵکە خەوێنن وەک پسداوانی مر. یەکە یەکەیێ مەلایی بە ئیمان، لەملا و لەولا هەن بەڵام دەسەوسان. کەسێ قسەیان ناکڕێ بە بەلاش، لەبەر هەزاران مەلای دەم هەراش. یاخۆ لە ترسی هاودەسی میری، پەنایان بردووە بە گۆشەگیری. یاران چی بڵێم لە زوڵم و بێداد، بەڕاست لە هەر لا زەهر الفەساد. تەم و دووکەڵی ڕۆژ ڕەشی بەشەر، ئەگرێ هەناسە و ئەبا مێشکی سەر. قسەی دەستار زل دەسی هەژار کوڵ، هەر بە ویجدانێ دڵی تێتە کوڵ. جارجاریش بۆ کار خۆیان زۆرداران، بەرادەنە گیان یەکتر هەژاران. چەندها هەژاری داماو لە هەلا، بەدەستی یەکتر ئەبن کەلەلا. ئەوێتە بڵحا یاخوا نەیبینی، نەتیجەی دنیا دۆسی و بێدینی. ڕۆڕۆ هەڵئەسێ لە هەزاران ماڵ، بۆ کوڕ دایک و باوک، بۆ بابا مناڵ. خوشکان بۆ برا تاقانەکەیان، ژنان بۆ مردی جوانە مەرگەیان. لە برینداران ناڵین و هاوار، یاخوا نەیژنەوێ گوێچکەی گوێچکەدار. ئەمانە و هەزار کوێرەوەری تر، برسی و ڕووت کەوتن قوڕ بەسەری تر. بۆچی با ئاغە ساز بێ دەماغی، بەش خۆیان چییە مەرگ و ناساغی. میللەت لە باتی وە خۆیان کەون، بۆ دەفعی زوڵم و کەڵەک نەسرەون. زۆربەیان حۆلی بت و بتخانەن، یا وڕ و کاسی ڕاز و ئەفسانەن. بە بڕێ ئاوات فەلسەفە پووچە، خەڵکیان خستووە وە خەوەنووچە. لە باتی دین و فەلسەفەی خەبات، ڕەهبەرانیان هەن بۆ پرد و سرات. شلتر لە شیر و خاوتر لە فرۆن، دەمتاقی مەلای هەوانە درۆن. یاخۆ ئەگەریش نەختاڵێ ژیرن، لە داوی ژینی دنیا ئەسیرن. ئەو نەکڵۆڵن وا نەگبەتیانە، لە تەک یەکترا ڕقابەتیانە. جا چەند گرانە بۆ مەلای ڕاستی، بە خەڵک حاڵی کا خراوی و خاسی. خولاسە یاران دنیا سەر تا سەر، تاپلۆیەکە بۆ بەدبەختی بەشەر. عەدل و داد بۆتە باسی لە مێژی، گوڵۆڵەی بەختی کەوتۆتە لێژی. بەڕاست ئومێدێک نەماوە ئینسان،. تازە ببینێ ناوچاوی ژیان. حەتا براوە ئاوات و بریای تەنیا مەگەر خوا بگاتە فریای. لەم شەوە زەنگە لە ڕۆژ بێزارە. کە ژیانی خەڵک ئازیەتی بارە. تاقمی بەناو ڕەهبەرانی دین خەڵکیان کردووە لە دنیا و لە دین. بڕێک هەر خۆیان قودرەت مەدارن. بڕێک دەسەنە خۆری دەستدارن. بۆ زۆرتر بوونی جیرە و سوور و سات هەرچی.